تریفەی ماڵاوایی ئەی تریفەی منەوەر و نووری نەکەی شماهی ساڵ کازی وەکەی غەزای بەدر و تەڕاویح و ذیکری بێحاڵ قەدری پیرۆز ماهی تابان وەرزی سپی مانجی غوفران ئەی ئەوینی شەو بێداران شادی باران بۆ ڕوخساران ئەی ڕەمەزان وا دەڕۆیت و وەداعی خۆتمان پێدەڵێی نامەی ئەعماڵ بۆ لای خوددا بڵند دەکەی وا دەڕۆیت و بە تریفەی ڕازی جوانیت سەدای حوزنی حاڵی بێحاڵی حاڵمان تەیی دەکەی ئەی ڕەمەزان لە هەکبەتدا لێخۆشبوون و مەغفیرەتمان لە لای خودای پەروەردگار واڵا دەکەی لە نێو دەرگای پڕ لە میهری ڕەیاندا بە بەرامەی میسک و عنبەر پێشوازی لە ڕوحمان دەکەی ئەی ڕەمەزان نەشئەی جوانی بۆ دەڕۆیت و جێمان دێڵی لە سەفەری پڕنوورتدا ئێمەش لەگەڵ خۆتا نابەی بۆ دەڕۆیت و بە تەنهایی ڕێ دەرەکەی لە نێو دنیای پاکیزەیی کاروانی خۆت بەڕێ ئەخەی ئەی ڕەمەزان بە ڕۆشتنت دڵ بێلانە و پەرێشانە بۆ دیدەنیت هەموو ساتێ دڵ و ڕۆح و دیدەی چاوان چاوەنوارە دەماڵ ئاوا ئەی مانجی نور مانجی غوفران بۆ ڕێگای دوور خواد لەگەڵ بێ ئەی هەوێنی جوانی ئیمان سەفەرت خێر خەم ڕەوێنی هەردوو جیهان بەخێر هاتی و بەخێر بڕۆی ئەی هاودەمی تەنیایی گیان هێ من بەخشی سەدای ژیان بەخێر بڕۆی ئەی کەرنەڤاڵی پاچی گوڵ ئەی سوکنایی مەوسیمی دڵ ئەی مانگە منەوەڕەکەی خەرمانی ساڵ ئەی میوانە شیرینەکەی باخچەی نێوماڵ بەخێر هاتی و بەخێر بڕۆی سەفەرت خێر هەکبەت بڕن و سەفەرت خێر و هەکبەت پڕن و